ناوی خوای گەورە سڵاوتان لێبێت. خۆشحاڵم جارێشتر لە بەرنامەی کتێبنما بە ئێوەی بەڕێز دەگەمەوە. لا کتێبنما هەر جاری بە سپۆنسەری سەنتەری خاڵ و سپۆنسەری سەنتەری زەهاوی و ناوەندی ڕێنوێن لەگەڵ نووسەری کتێبێک یاوەرگێڕی یەشێ لەو کتێبانەی کە لێشێ لەم ناوەند و سەنترانە بڵاو کراونەتەوە قسە دەکەین. ناوکۆچیە سیاسیەکانی نێوان هاوڵان نامەیەک سەبارەت بە پێگەی کەسەکان و پیرۆزی بنەماکان. ئەم کتێبە کتێبی ئەمجاری کتێب نما دەبێت. ئەم کتێبە محەممەد مختار شەنقیتی نووسویەتی و لە وەرگێڕانی ڕێدار ئەحمەد و ژمارە 225 ساڵی 2017 بێدراوە لە بەڕێوەبەرایەتی گشتی کتێبخانە گشتیەکان و هەروەها لە دووتوێی 315 لاپەڕەدا دەبێت. ناوکۆچیە سیاسیەکانی نێوان هاوڵان نامەیەک سەبارەت بە پێگەی کەسەکان و پیرۆزی بنەماکان. ئەم کتێبە وەکو گوتم ئەم کتێبە دەبێت کەم جارە بە ئامادەبوونی وەرگێڕی کتێبەکە قسەی لەبارەوە دەکەین. بەڵام پێش ئەوەی لەگەڵ نووسەری یا وەرگێڕی بەڕێز کاکڕێدار بکەومە قسەکردن دەمەوێت ئاماشە بەوە بکەم کە دوو لە گەورەزانە و لە موفەکیرانی ئێستای دنیای ئیسلام کە هەرێک لە شێخ یوسف قەرزاوی و دکتۆر ڕاشێد دێخەنوشین بە نووسینی پێشێشێشی پێز و بەهێز بەشدار بوون لە ئەم کتێبە. ئەمەش ئەگەر بەڵگە بێ لەسەر شتێ بەڵگێ لەسەر بەهێزی ئەم کتێبە و بە پێزی ئەم کتێبە حەزەکەم بۆ ئێوە شتێک لەو یا چەند پەرەگرافێک لەو پێشەشیانە بخوێنمەوە کە هەرێک لە دکتۆر یوسف قەرزاوی و دکتۆر ڕاشید غەنوشی نووسویانە. لە پەرەگرافێکدا شێخ یوسف قەرزاوی نووسویەتی: سەرسام بووم بە کتێبەکە و بە شێوازەکەی پێگەیشتن و بەرچاوڕوونیم لە خستنە ڕووی ئەم بابەتە هەستیارە بگرە گومانەویە بینی. دکتۆر یوسف قەرزاوی لە شوێنێکی تر لە پەرەگراف شتردا نووسویەتی: لەبەرەوەی ئەم ماوە مێژوویە هەستیارە، ماوەی ناوکۆچیە سیاسیەکانی نێوان هاوڵان، پێویستی بە قەڵەمی وردی بڕوادار هەیە کە زانست و دادپەروەری تێدا بێت، نەک وێنەزانی و ستەم و شوێنکەوتنی ویستوار. ئارزوو ئەوەی جەسوورانە بەرەنگاری بوویەوە کوڕی خۆشەویست و برای ئازیزمان محەممەد مختار شەنقیتی توێژەر لە مەڵبەندی قەرزاوی بۆ میانڕەوی ئیسلامی و نوێکردنەوە لە قەتەر. هێندەش هەڵبەت یوسف قەرزاوی بەردەوام دەوێت لە قسەکانی یان لە نووسینەکەی ئەمە قسەی ئەوە. هێندەش کەرستەی عەقڵی و زانستی و مەنهەجی لە بە ئاگابوونی مێژوویی و مەعریفی مرۆیی و هەستی ڕەخنەگرتن و زانستی شەرعی لەبەردەستدایە کە بۆ ئەو کارە شیاو بێت کە لە قوتابخانەی شەنقیتی بۆی ماوەتەوە. هەروەها بە ڕێزان نووسویەتی ئەم گەنجە پێش ئەوەی تەمەنی بگاتە 40 ساڵی چۆتە نێو ئەم جەنگە زانستییەوە و لە دەریایەشی داوە کە زۆر کەسی تێدا نقوم بووە و گەلێک کەس ترسی نزیکبوونەوەیان لێی هەیە. هەروەها دکتۆر ڕاشید غەنوشی لە پەرەگرافێک لە پێشەچەکەیدا نووسویەتی: لەو ژمارە کەمە کتێبەی کە لە وڵاتانی عەرەبی چاپ دەبێت، ئەوەی لە هەموو وڵاتی عەرەبی چاپ دەبێت ناگات ئەوەی لە یەک وڵاتی بچووکی ئەوروپی چاپ دەبێت کەمێکیان دەخوێندرێنەوە. ئەوەشی شایستەی خوێندنەوە بێت لە نێوانیاندا زۆر کەمە. گومانم لەوە نیە کە کتێبی ناوکۆچیە سیاسیەکانی نێوان هاوڵان کە لە نووسینی مامۆستا محەممەد مختار شەنقیتیە لە هێڵی پێشەوەی ئەو کتێبانەیە کە شایانی خوێندنەوەن لەو کتێبە دەگمەنانەیە چێژم لە خوێندنەوەی بینی بێت وا کە من چێشی کردبم بۆ بەردەوامی و تەواوکردنی خوێندنەوەی هەر کاتێ سەرقاڵیەکانی ژیان لە خوێندنەوەی دایبڕکەم. لە تازەترین بڵاوکراوەکانی ناوەندی ڕۆشنبیری و هزری خاڵ، دیوانی شعری گەردانە پێکدێت لە کۆکراوەی شعرەکانی شاعری کورد وەرزێر حەمەسەلیم، کۆمەڵکوژی کورد لە جەنگی ئێران عێراقدا پێکدێت لە توێژینەوەیەکی مێژوویی سیاسی عادل سدیق علی نووسویەتی، فەرهەنگی قورئانی پیرۆز پێکدێت لە لێکدانەوەی وشە و دەستەواژەکانی قورئانی پیرۆز بە زمانی کوردی مستەفای سەید مینا نووسویەتی، چاوەڕوانی بەرهەمی نوێبن لە کتێبی خاڵ. دووبارە سڵاوتان لەبێت. وەکو لە سەرەتادا گوتم لەم بەرنامەیەدا لەگەڵ لە وەرگێڕی کتێبی ناوکۆچیە سیاسیەکانی نێوان هاوڵان کاگە ڕێدار ئەحمەد لەسەر ئەم کتێبە قسە دەکەین.
کاکر در سپاس بم در فتح زور سپاس لکن با سرتا لنسری کتیبه که لمحمد مختار شنقیتی و دست بیب کین ام برزا چه؟ محمد مختار شنقیتی گنجه که خلچی غلاتی موریتانیایه لبنمالی شنقیتی اکلنی و اهل علمه بنمالی شنقیتی بنمالی که علمی ناسراون چنها زانه این گوری انتیاد در کوتوه که لبوار جعوازکانی زانسته اسلامی کن دا خزمتی گوری ان کردوه محمد لچن ولاتی خواندویتی لوانه لیمن خواندویتی لامریکا خواندویتی ماستر و دکتوراکی لامریکا بو زمانکانی فرانسی و انگلیزی جگل عربی بباشی زانی و ماستر و دکتوراکی لسر بواری آینی بو که لویش خواندویتی زور سرکا او بوارانی که هم بر رزک کاریان تیدا دکه یعن توی جین و قسان لباره و دکه چین بواره کن زیادر ایوید او چشانی که هبوه لجهانی اسلامیه اوی که ایسا هیا لای محمد مختار شنقیتی پیوای رگو ریشه یکیان هی ایما اگر بمانوی چار سری او چشانه بکیم ابی بگرینو بو سرطا قصه لسر سرطا ام چشانه بکیم دز لسر او برینانه دابنین که امتی انگه انوت ام قدامه یعنی او پیوه که ایسای امت یا او چشانه لا ناو ایسای امتی اسلامی ده هن امتدادی رابردون؟ پیوه او چشانه بلا امتدادی کهان هی بو رابردو که او رابردوش زور جار بجور یک لپیروزی سیر کراوه قصه یکی لبارو نکراوه اگر قصه کش کرا بید قصه یکی لانتارانه بودن قصه یکی بابتی زانستی بید لسر بابتک زور چاکا شنقیتی بچه من حجتک ام پروسی دست داوتی من حجتی قصه کردن و نوزینی اگر معنی به کورتی قصه بکنیم لسر و لای شنقیتی وکو لعنوانی سر بجی کتی بکشو در اکوید یعنی لای شنقیتی ایما بنمعکان اخینا پیش کسکانه و ایما ناین لبر خاطری کسکان بنمعکان والی بکنیم نگل کسکانه بیانجوین ابی ایما کسکان او کسانی که لمجوی اسلامیان قصیان لسرکین بیان بین وجر سایی او بنمعانه لبر روشنای او بنمعانه کسکان او بسنجینینو بریار لسر او حلسو کودی او روداوانی او سردمه بده هستی جاکم اما جورک منهجیتشی جیاوازه لگل زورک لوانی که بتایب اللر رابردو ماملایان کردو لگل هندی حدثو لگل هندی کس عادی یعنی لناو میجوی اما رنگ یعنی زید روی نکم اگر بلم لبر هندی حدثو لبر هندی کس عادی یعنی بنما درست کرابه تا بله اما راستا بوشون نمیان زور راستا ایستاش حتا بو روداوکانی لم سردمشا رو ادن سیرکی روداوک رو ادن بداخوا زانش من هیا زور نسرایش بیدید اوانده انتیمای بو کسکه هیا اوانده انتیمای بو بنمکان نیه تا راسو چوتی کسکه بریار لبده لو رفتاریا دید بنمکان گنجینید لگل کسکه هم نگوی کسکه ببعت جیرسایا هر اوشا او قوله وابزانم هی امام علی شا رضا و رحمتی خواهی لبید اما حقیقت با هوی کسکانو نناسیم پیویس من با کسکان با هوی حقیقتو کانو حلب سنجینینو کسکان بناسیم زور چاکا ناکو چه سیاسی کانی نوان هاولان الخلافات السیاسیه بین الصحابه زور باشا بو چی امکتبه ورد جاردرت سرزمانی کردی امکتبه بو چی روشی امکتبه چیه یکم جار که دستم بر بو او بابته لراسیه زور کتبی ترم ورژه را با زمانی کردی بلام اما یعن لو کتبانه بو که جوری که دل راوکیم للا بو که ایشی تیاب که خود زانی هاولان همو یعن برز نخوشوی سنده دلی همو مانا قصه کردن لسر او روداوانی او قناغه من کتبی دی کشم لسر خیونده تو زور و رنی با دیار زور کتبیش یعن زور خفت خرابید هر کاتی بیادی هر مسلمانی که بید او روداوانه بیا گمانم که جوریک له ناراحتی و خم دای اگرید بلهم که کتابکم دسم بخوین نوې کړو دوایش به ورجرانه کی لګلی روشتم بم درکو اوې که خلق له عنوان سر برګه کسل اکاته وا لنه کتابکیا وانیه شتي شتره شتي شتره شتکی تر چونه د امام امرن کو به امرن کنه بو شکه پیشتر کومل کتابی تر نسرا ولا سر او حدث تاریخی یعنی که هبو لنه مسلمانان ول دنیای اسلام لم یجو اسلام ده يعني بخصي زوري لا خلشي بيزقلا لا قول كرنوي برينا كان زقلا تزانم لا زياتر كرني او شرخو كلناني كهوا يعني تاع
چی تریان پیشکش نکردوه؟ یعنی جدوی ام کتابه چی؟ ام کتابه چی چشتیشی جیاواز تره لکتابه کانی تر تا یعنی پال با تو بونه یعنی واز لدل راو چه و لوه مترسه بینی و مجازفه بکی باور جارانی بله، لراستی ام کتابه که اتی تناورو که که اگه تا کتایی که بود داره که لگل ناو نشانه که بجورگ لجورکان او احایی که لناو نشانه که یا چکا اگر یکی ببینه ناو کچه سیاسی کن پیوایه نوسری ام بابتا دید علی ام ناو کچه سیاسی یعنی که لبین صحابه یا دروز بوا فلان کس خطابار بوا فلان کس او باوشی و یعنی چونه من هزیتی یعنی مامل کردنی شنقیتی لنوسینی ام کتیبه و لگل رداو کسایتی کانی ناو او ام کتیبه که خود دزانی یعنی لرابردو تا بله. چیان خستو تو یعنی؟ برستان باست که دو کسایتی گوری جیان اسلامی که شیخ یوسف قرضایی و شیخ راشد غنوشی پیش چیان بانوسی بله. ار بخوی اما دری خواه که ام کتیبه شایستی او یک بخونده تو که شیخ راشدیش علیت پیویست نک جاری چند جاری بخونده تو اما للای که دیگه شنقیتی ایویت پیمان بلید یما لعلومی حدیثا بو حدیثیک جرانو من هی اگرینو بسر اوانی که انفر مدین جراو تاو او کسانی که جراو یعنی تو هندی که ان پیلن او هی اوانی فر مدین لیور بگدی لبر اویه که ایما حدیثی متواتر من هی صحیح من هی چی من هی تا اگات ضعیف و موضوع او شوانه پیوای همان منهج پیویس من بویه لو جران و میجویانی روداو کانا که هنده لکتیبه کونکان تومار یان کردوه اوانه که تومار یان کردوه لهنده پیششی یو کتیبانش را بخونه نو سرکیو تیوتی من اوی بیستو من نو سیومه توه یعنی تحقیقی نکدوه ام قصه یه چند راز با یا چند ایمه سرطه پیش اوی لایشان قیتی قصب کهین لسر ام روداوانه پیویس من بوه های قصب کهین لسر اوی که ایمه لجیر دارو پردوی وکو وابزم لپیششی که یوسف قرضاوی که لجیر دارو پردوی او همو جیرانو که رنی زیاده رویتی عبیوانه بیواده تحقیق کمیلی کرده ایمه حقیقتا کان در بینین دوائی که حقیقتا کان من درست که کومالی ریسا کومالی بنما هبن که ایمه لبر روشنایی اویا تعامل یعن لگل اقین لم کتیبه یا بیستو دو ریسای دانه اما پسیاری منه چواری تریشی هر بودن رنی بتاکید امر ریسایانه بو امر ریسایانه تو اگر بتو بابتیانه بروانیت روداویک پیویست هلسنگاندنی باب کهی که هلسنگاندنیشی باب کهی لبر چه روشنایی که هلسنگاندنی باب کهی لم رسایانه یا او دید هلسنگاندن با کسکان و با روداوکانیش چون بکرید اخد لبیر من نچید لکوتایی کتی بکیا لو بشه که اوکو در انجام کوتایی دایناوه شنقیتی پی من ناله اما سرطایی که که لدو کتابی دی کم دا ام بنامایا نجوه بجی اکم السنت السیاسیه لگل الشرعیه السیاسیه بله الشرعیه السیاسیه او دو کتابه که تا استعگه دار نیم که چاب بو بید و پشتیوانی خواهی گبره که چاب ببی بوی ببین با طاوه کر بوم کتابه حالی ور جیرانیش یعنی ده انشالله در فتیجه بی با چاب کردن یعنی اگر بون ام دو کتابه ابن بوی که جه بجی کردنی او بنامایانا لسر کسکان و لسر روداوکان علی ویار رنگ دارو خود زنی لام روداو میجویانی که پیوستن با اوی که شنقیتی قصی لباره و کردوه و ام کتبهی لباره و نوسی و لرابردودا چه آلوزیشی لنو دنیا اسلام درست کردوه یعنی با توهای اوی که کمال تاقم کمال مصب کمال با چونی زور کولی جاوز جاوز درست ببن شنقیتی توانیویتی لرئی ام رسایانه و یعنی لناو او احلوسیان رسگاری ببه بگا با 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 بخوین نبو معاملیش موضوعیانه لگل کسایتی کان بتایبت نک حدثه کان خویان چکا زورتا قصه لسر کسایتی کانه یعنی اشکال لسر کسایتی کانه یعنی بله او دید هر کسایتی با پی پیگی خوی هلسنگان دنی باکا یعنی اگل لنمونی امشا بدمه او دید بونمونه حوالی که وکو معاوی کری ابو سفیان که بشه که اساسیه لمحوری او خلافاتانی که لو سردمه یا حبوه لبرانبری امام علی با لبرانبری امام علی آئی دید که قصه لسر کسایتی که اوه که علی اگر ایمه او پولینی شکن با صحابه که اوانی اهلی بدر بون هر بپی حدیث بپی آیت چپیگی شانه بوا با او صحابانی تریش همی
منم نکسایتی کیوکو حاولش کیوکو معایی کری ابو سفیان کدیت حسنگانی بکه علی اگر ایم بین حسنگان کمان لور رانگی و به لترازیو که داینیم برانبر به امامی ابو بکر یا برانبر به امامی عمر یا برانبر به امامی علی یا برانبر به امامی عثمان اما نابرانبر بیتو لو استیانیو نهکری بوشیو یا برا حسنگاندنی با ایچه اگر بیشین اگر اما علی لو رو لروی اوی که راسه همیان حوالی پیغمبر من صلی اللہ علیہ وسلم بلان فضل هر یکی شیان واضحه واضحه و بابد یکی تر اشمان متفقین لسر اوه زور اشمان متفقین لسر اوه بلان اگر بین معاوی کور یبو سفیانو کو پادشایک سرکرده یکی او سردمه سر لگل سرکرده کانا حال سنگان دنی باب کهید رنگی معادله که بجورک لجورک کان پیچانه بیتا پیچانه بیتا زور زور باشا رنگ بینر که استاد جوی لبرنامه که معنا بپرسیم کتاب کتابی شی میجویی کاملا حدسی میجویی من بوده جرتو یعنی شتیشی تره یعنی چون که تایر اوی راستی به مکتب کتاب خانی کردی بله کاملا کتابی تره لبرای او چه شو نکوش یعنی که هبون لنوان مسلمانان حتی لسر کسیعتی کانیش لسر امام علی لسر معاویه لسر خلیفه کانی تریش بلام آوندی و کو چیروک پیشکش با خوانری کرد پیشکش با کتاب خانی کردی کراوا و کشته شتر پیشکش نکرده. اضافه شترم کتاب لوت شورسیا یعنی زور شترم کتاب. ولی میو پرسیاری جناب لپیش که کی دکتر یوسف قرضایی آکر خیلی رقیب خونه تو دستی که بی. آو آنی که قصه این کرد ولی سرم حدسه ل دو دست تیان پرده دستی که آن او بود که نه بود هیچ تیغ لسر او حدسه آن بود تا دخو او گوتب نابانگی عمری کری عبدالعزیز رضا رحمتی خوایل به جرنالن و تویتی که اول روداییک بو، آخرین پاکانه کرجان دسمانی تیانه بو، با زمان منیشی تیانه بی، عقصی عن لسر نکیم. خالتشی که تریش من هی بلاینداریه و بلاینداری و با خوشویستی بو هر شخصیتی کن قصی کرد ول سر موضوع کانو هاتو بوچون کانی خوی در بریو بلاینداریو. یعنی بابتیانه نب وقص کان لسر و. بلام وکوپیم بودی که شنقتی دید بیستودو بنما ده آنید، ام بیستودو بنما ل جرفانی خویداری نه آنید، ام بیست دوای و دید آله یه مجاری با روداو کان بروی نوانی که جرایی آن تواش که وقتی بانی که جرایانو کانو کل بیشتریش هم مجبور پیدا، یعنی جرایانو کان هر قصی سرزار بازوری کن، فلان کس وای فلان کس وای فلان هر جایی و به مال بسر امت و همی، یه ما اگر لبواری فرمودن آسیا سری بکن. زور فرموده که امبلام سرکی شیخی که کلبانی لو یعنی لم صلانی اخیره که دیت اوهمو پیداشونو بفرموده که آنکه لبر کاملا ابن ما صحیح ل بابت که این ترجیع کاتم همیشه او منهجی اهل حدیث گرتوی آن تبر لبواری جرآن و میجوی کانیش بجیری آن تبر یعنی یکم جری جرح و تعدیل حدیث او بو ناو میجوش بو ناو میجوش بو ناو ناو میجوش بله بو ناو میجوش که هاتین این می یکم جاش تکان من دست که کامان حقیقت کان کامان زیاد روی کانن او کات دین لبر روش نی ام بنم آن دا حلصانگاندنی هم باکین که حلصانگاندنیش هم باکین پیگی هر کسایتیک سنجی هر کسایتیک چنیک بو حقی خوی پی ادرید بلام حالا شیه بوام زم اجماعی امت لسر اوی که حاولان معصوم نی زور ساکر روفن عینی اوی که شنقیتی دی ام کتاب دنوسه منشانو بلگی لسر اوی که باوری بم قصه نیه مادم ایم دست من لرشانی ام خوانه نبو با زمانیش من تیایدانه بی ام برزه باوری بم مقوله نیه زور ساکر لرا بردو تا ایرش بششی زوری ام کتابانی لسر ام حدث و کساعتی هانی میجو یعنی ناو دینی اسلام نسراون بطور نبون للانگری بتور نبون لا تعصب لنا موضوعيه زرساكا بامانته لباري شنقيتي لا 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 التحليل رداه وكان لقسكر لنا سرك ساعتي كان ضليتي تورجر كتابك يقول له ما باشتر يعني لقال دير بدر ام كتابه جياوي دراسي اقرب مزاني لا انجريتيايا لبابتي بن لاي داوا اقرب جيرانك شم طعوب كداير رقم نعدا تسببته ولا لا يخوم ميشتوا بوچی چون که قصه لسر میجو تنها بجرانه و نه تنها بجرانه و نه ام قصانه که اکریت و اخریت لسر که اغزو چاپه بی بو ام نویه و بو نویشی دواتری شکده لسر او رو داوانه اگر نمزانی از زور بیوجدانه نه
هەڵسەنگاندن بۆ ئێوێ هەڵسەنگاندن کاوەکوتمان جێبەجێکردنی ئەم بنەمایانی لەم کتێباهاتوەکەوێتە دوو کتێبی دواتری ئەگەر نەمزانانی بە وجدانانەیە بەڕاستی ڕێگەم بە چابوونی نەئەدا پێویستم بەوە نەبوو کە ئەو کتێبە چاب ببێ بەڵام من ئەڵێم کاک شۆڕژ ئێستا لە دنیای ئێستا قسە لەسەر هەموو ڕووداوێگەکرێت وەکوو سەردەمی عمەری کوڕی عەبدولعەزیز نییە بتوانی تۆ دەستی خەڵک یادەمی خەڵک بگریت و پێی بڵی با قسە لەسەر ئەو ڕووداوانە نەکەیت ئەگەر خەڵکانێک کە پسپۆڕن لە بوارەکەیە کە قاڵبوون لە بوارەکە کە ئەتوانن حەقی بە بابەتەکە بدەن قسەی جددی لەسەر نەکەن ئایانەوەکانی ئێستا و داهات و هەروە لێک ڕێن قسەی لەسەر ناکرێت ئایا خەڵک لێگە ڕاوە قسەی لەسەر نەکردووە لەبەرەوە پێم وایە ئێمە بەو چاوە سەیری ئەم کتێبە نەکەین کە ئەمە هاتووە خوانەخواستانە لە پێگەی هەندێک لە هاوڵامدا نەخێر ئەمە جیاوازی لەگەڵ ئەو بۆچوونەی کە بینەرێکی بەڕێز ئێستا هەیەتی لەسەر ئەو ڕووداوانە و لەسەر ژیانی سەحابە ئەوەیە لە باشترین حاڵەتیدا ئەوەیە کە ڕەنیە لای خوێنەرێک یا بینەرێک کەسەکان پیرۆستر بن لە بنەماکان بەڵام ئێمە ئەبێ ئەمە ڕاست بکەینەوە بین ئێمە بنەماکان لە لای ئێمە پیرۆز و جێی بایەخن کەسەکانیش بە ڕێزن و جێی بایەخن بەڵام کە هەڵسەنگاندنەکەین ئەبێ ئەم کەسانە بە پێی ئەو بنەمای ئیسلامیانەی کە هەبووە هەموو کەسیش ئەو بنەمایانە بێنێ یەک قبولیەتی بەس بۆ قبولی نێگە لەسەر ڕووداویکی واجێ بەجێکرێ ئەوە پرسیارە یانیە بێ وەڵامی بدرێت زۆر چاکە بە نەتیجە بە ئەمە دوا پرسیارم بێ لە بەڕێزت چ پێشکەش بە خوێنەری کورد یا بە کتێبخانی کوردی دەکەم کتێبە ئەم کتێبە ئەوە پێشکەش یەکات کە خوێندنەوەیەکی تازێ بۆ ئەو ڕووداوانە نایەت تاوانبار و بێتاوان دیاری بکات نایەت محتەم نیە بەوەتەوە هەموو کتێبەکە بخوێنەرەوە بچووکترین دەستەواژە کە ناخۆش بێت بەرامبەر هیچ هاوڵێک لە هاوڵە بە ڕێزەکانی پێغەمبەر سەلەڵاهو عەلەیهی وەسەلەم بەکار نەهاتەوە یاتانە بێت ئەو مۆزوعیانە قسە ئەکات ئەڵێ ئێمە ئەم بنەمایەمان هەیە ئەم بنەمایەمان هەیە ئایا ئەم ڕووداوە فلانە ڕوودا و ڕووی داوە لەگەڵ ئەو بنەمایە یەکەگرێتەوە یایەک ناگرێت تا سەرێک لەبەر ئەوە ئێمە با بەو چاوە سێری نەکەین کە ئەم کتێبە بۆ ئەوە هاتووە کە بە جۆرێک لە جۆرەکان ئەو مێژووە ناشرین کە یا مێژووی هەندێک لە کەسایەتەکان ناشرین بکات بڕێ ناکۆچیە سیاسیەکانی نێوان هاوڵان نامەیەک سەبارەت بە پێگەی کەسەکان و پیرۆزی بنەماکان وەکو لە سەرەتای بەرنامەکەش داگوتم لە بڵاوکراوەکانی ناوەندی هێزری و ڕۆشنبیری خاڵە نووسەرەکەی محەممەد مختار شەنقیتی و وەرگێڕەکەشی زۆر بەڕێز کاگە ڕێدار ئەحمەدە زۆر سپاسانەکەم زۆر بەڕێزم دەستان خۆش بۆ وەرگێڕانی ئەم کتێبە زۆر سپاس بۆ بەڕێزتان و بۆ کەناڵەکە پێشکەشی کتێبخانی کوردیتان کردووە دەستان خۆش سپاس زۆر سپاس دەستان خۆش سپاسی ئەوی بەڕێزیش دەکەم تا لە بەرنامەیەکی تر پێتان دەگەمەوە خواتان لەگەڵ